هەلۆ جەماعەت. شەڕابی عەشق دەنۆشم. شەڕابی عەشق دەنۆشم. لەگەڵ باراتە. کاری. کاکە محەممەد چۆنی؟ کاکە عەلی شێرۆیە. تەبعەن ستانی کاک محەممەدی وەکن دوکانی خۆمە. هەلۆ بابا. کاک عەلی ڕیکلامان لۆ کردیە ئەوەی لۆمان دەکڕی. ئەی چ بکەم چ بکەم چ بکەم ستان لێکم. وەک بە دەرەجی. والله دەرەجە یەک معاملەیە. والله دەرەجە یەک. ئەوجا بخوا حافظ. پارەکەی بدە. پارەکەی بە خۆتان بدەن و وەرنە ئێرە. هەلە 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 سیمۆ حسابات دەکا. ئافزان چەنە فەرمەندی دادنی. لە جۆش خۆش لە جۆش. برادرانیشمانە ئەی مایلیان. ئاها دەژمێری قڵقە. ئەوەش لۆ جەماعەت. ئەوەش لۆ جەماعەت. شێرۆیە. بەس قەیناگە بە خۆمان تێر نەبووین بە شوانیش دەخۆین. چکۆ ناهاتین. ئەو بە ئەمە تێر بین. دەوەرە مام هۆشتن گۆرە. برنج. خۆشترین خواردن لە هەموو دنیاە لەکنە من برنجە مامۆشە. بەتامترین خواردن لە هەموو دنیاە لەکنە من برنجە. بەتامترین مەرەگەش لە هەموو دنیاە لەکنە من فاسولیایە. لە پاش فاسولیاش بامیە براگەورە، چکە براگەورە حەزی لە بامیە. براگەورە خۆی عەدم کردیە بە قورئان. هاتووە وڕدێنێت لۆ لێ کرد لۆ لێ کرد کاکە وەڵای جوانە. کاور دەرێ وەردەرێ. ئاگرتی خێر پەیدا کرد. ئێ لۆ لۆ یای لۆ لە کامرە پیسە هەموو دەبێ. لۆ لۆ قوڕ بەسەرێ دەکەێت تۆم دێ. ئەوە لە کەێ خۆ نەشتیە حەمە فەقیرە لۆ دەرکەی چڕابێ ئەم هەل بووە. وەرە بڕۆ خۆ بشە بڕۆ. ئەوە ئێستا بە هیچ بار نی بخۆ بشی. ئەوە ما کچێک پیسە دوو هەفتە جارە خۆی دەشو دەبی وای لێکەی لۆیە. شەڕە وەرە وەرە. لێکەوە ڕۆز لێکەوە. دەی دانیشە دە دانیشە تازە ئیشەکە هات. ئەوەت. داکەنە دا ئەوە بڕۆ لیف بکەی لۆ بینە بڕۆ. یا بێئەدەب. بڕۆ لیفکەش لۆ بینە بڕۆ. لیفکە و سابون لۆ بینە. کا درێژ بب سڕ دەی. وەشی دەمری ئەوا دەیش. جوان لە سەیر ڕاگە جوان. خوا لە کەلۆ بمرە. سڵاو هاوڕێ ویستم بە ڕووکردنەوەی بدەم سبەینێ مەلا برام دەڕواتە ئەوی باڕان. ئەوە چ بەیانی بەتوە. ڕوونکردنەوەی دەدەم دێت بۆ سبەینێ. بەسە بەسە واز لێ بیرە بەسە. وەڵای فەقیر بە خۆی ئەوەندوکەی ئەوەندوکەی لێ ماوە. وەرە بڕۆ خۆی شیکەوە بڕۆ. ڕدەی. ئەوەی لەو مەزرعەی ئەوەی لەو مەزرعەی سنای بکە دەی فڵتەی دەکە. ئەحوارت کۆ شێرەکە. کا پەنجەت؟ ئەو پەنجەی لوو تێک چوو. وەڵا نازانم. کورە هەر دەگەیشتنی هەر لە جمعە شرب. کونە شفتی دەکرد. پلەشی لە شفتی ڕادەکرد. شفتی لەبەر مەردا. ئەرێ. ئێ وەلا گوت کاورە وەرە وەرە ئەم مەنتیقەم لۆ کولکە. سەرەکەی دوو سانتیم سێ سانتیم ئەوەندەی مارەوە دا. ئێ وەڵا ڕاڕۆی. دێگو بەسەرە خۆم ناگە ناوەشی مار دەم دەم زیڕان. بڕێک مەزرعە کوشما دوو ڕاست تیخم کردو لۆ هەولێرێ. ئەوە تیخم کردو لە هەولێرێ ئەم قسەش خۆی نییە. مارێ. ئێ ئێ دە ئێ. قوربان برای منی. واز لە بەشدارانی ئەمڕۆ. بۆ قورئان واز لێ نایەن. نازانم شەیتانە سبەینێ ئێستا شەیتان تەعلیمی لایە. کورە وەڵا هاتم شە پێ درێمە پەنجە ساڵەکەم بوو. ئێشی ئی خۆی نییە. ئەی چییە؟ ئێشی ئی مارەیە. دوو قسەی نازانم. ئەو قسانەی خۆی نییە. یعنی ئەنساری کورە لێی گەڕێ کاکە لێی گەڕێ کاکە لێی گەڕێ. ئەوە چ قسەی دەکرد ئەو سینگ سۆر دەبی. خەڵکی هیچ نییە. ئەو فامیلی سەعید بەچێ. تەماشاکە. ئەوەی چ لایەنە چیە ئەوە چیە وەڵا. هیندی گەورەیە. هیندیە گەورەیە. هاتم سارێت و نێتەوە ڕۆڕ هاتم پشتمان بۆ چیم لاستە. باشە لۆ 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 لۆ. دەمەکەمە لە سزا سناپ، دەمەکەمە لە سزا بەجێشتیا. دە وەڵی دەبینی ئەو. وەڵی بەس سایەق نییە. دەبینینەوە. نێنەنگۆ لە تەنیشێک دانیشتینە. ناوکەفی لێم دەدا. هەر لەو جەماعەت لە چەرخی چاوێ. دنیام بەبێ تۆ ناوێ. برای. ڕاکەر هیچ. دەبان ئەوانە جێزانەی خڕ دەکەنەوە کاتی خۆی لە بازاڕ داهاتنەوەە. دەنی وڵام بەگریان دەکەم. وەڵا وەرە وەرە لای، وەرە لای ئەو ڕسقەشیان لێ ئەمە بڕە، وەرە لای. ئەلۆ کاکە شێرەوە لە ژۆری ڕیکلامی دەکەەوە ئیسراعەت کردا ئەوڕ باشی ئەزیەت دای. وەڵا نا وەڵا خوا نەکازە یەک پێ تێکچی تاوا واز لێ ناینێ. هیچ جار لە بازاڕێەوە قەرەباڵغ برێمۆن و نێکوان لەنگەی باشە؟ هیچ جار ژنی بە عەبای ژنانت گرتیان وەزای داکە؟ منطقەی مەوضوع جەماعەت هەموو کوردانمان. ئەو بازاڕی کوراوە. بازاڕی کورا بۆ خۆی هەزار جار عەبای ژنەشکەم گرتیە. وەڵا هەند ڕۆیشتم، هەند ڕۆیشتم، ئاوڕی دایتەوە هەو نەبوو، ڕاست شێت بوو. گریایە. گریا گریا وا گریا ئەز لەکن دوکانێکی بیدایەتی دایان دەنەمە تا داکت بێرێ دادێ. کراکڕی دەنەکەی چ عادیکە قسەی دەکا. ئەتا داکت داتۆ دەیناسی و ئەوان دەم و گریا بوو. برا گەورە سەلام ڕەحمەت الله بر برا گەورە زۆر سپێنا مۆزوعەکە ما بێتەوە. شایستەکەی. والله ئەو دەوێ ئەو. وەرە وەر چی چیوە؟ گەورەکە. وەستا چی دێەوە؟ وەڵا پرسیار ئەو سیلیکۆن ئەوەی سەری کرد ئەو کرێم ئەوە جەلە. شەهان ئەوێ؟ ئەو جەلە. ئەوە چییە؟ کاک میران لۆ نەها میران جان. ئەوە چییە؟ هیچ نییە نەزانی گوتی ئەوە. عیبە کاچی منە گو. قورعانەوە وەی گو ئەم نیس نییە. عیبە مەلا قەرە عیبە عیبە. ئەوە نە ئەو وەزعی گوتی من هەوە لێ. باشە باش. لە عەلەکەی دەین. جوانە بابە جوانە درستنی پێ دەکەم ئێستا. بابا شتی دەکەم نەکرا. کاچی منەوە. شتی دەکەم نەکرێن. نەکرا تەواو ڕاستەکە نەکرا. شتی دەکەم نەکرا. وەڵا کادۆ چمە ڕی بڕۆ لێرە لێ کەس نەکرد کەس نەکردە لێ. برەوە مەکاتەوە دانی دەمە دانی. تەواو. لۆ ئەوە دەرێم خۆیان لۆ دەرێ نامداتێ بەس دێرە دەمداتێ چکە لێرە نابێ. ئەرێ وەڵا. کاک عەلی ئێمە فلیمی ناتی نەکرێت تو بەخۆ لە دوکانێنی. جوانە. ئەوە لۆ سمعەتی جوان. کورسی زیاد. وەرە لای وەرە. ئەو مێزە مێز. بەس مێز دانیشتیە. لۆ کورسی زیاد کەی. منم دیدو. ئەمە خشمەرتون کورسی زیاد کەی. پرسم داهێنی هەگەنە قسەم لەگە دەکرد. سڵاو هاوڕێیان بەخێر بێنەوە بۆنمان کردە. ئەو ئێستا دێنەوە لاتان بە ڕیکلامێکی جوانە بۆ کاکە عەلی. دەرەجەیەک. دیسان لۆ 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 کاک ئەوە چێ کوراوە؟ میوزیکم ڕادەکێشێ. ئەوە لۆ دەکرد. ناینی دەست دەسێ کوام دادەنم. ئەو لە نیورانەوە شەڕە تەبعا لە نیورانەوە بەخوای ئەو بەگژی دادی ئەوە ئەوە والله ئەی لۆ ئەتوو بەخۆ دەستانێ چییە ڕەوەس ئەوە نە لازم بەخێری لازم بەخێری. ئەوە نەمگۆ غالی نەکەی ئەوە لە ئێوارێ گۆتی دەچمەوە دەکەم ڕدێنم گوتم نەکەی. کاوەر دەرێ وەردەرێ وەردەرێ کاوەر دەرێ نیەکەم بڕا کوراک دەست نێژ نوشێ لاکۆ لاکۆ دەست نێژ خۆم کردە فلیم. دەست نێژ نوشێ لاکۆ هیچ حالت ماس ڕدێنت نمایە تەواو هیچ سامت نمایە هیچ سامت نمایە. وەڵا جوانە ئەو زیندانەی مەعاتای هەولێری پایتەختە. ئەو ئێرانیە یەک عەشەوە. والله کۆترمانێتە ناو مۆڵی ها ئەلقەڕەش کۆترمانێتە ناو مۆڵی کۆترمان. بەیانی باش جەماعەت چۆنن باشن وەزەتان کۆ ئیشاڵا ملایەک باش دەبن چاو تەماز دەکەم. ئەم بەخۆم لە دویەکەچی دەگەڕێم کابرایەک بێقیس هادئ بی مێش ساف بی ئەم لە خۆم هیچ عام مشکلەم نییە لەو گۆڕەیەکە شاتیە. ئەوەندە کە لە ڕقا عینایەت لەگە شفتی دەکا وزە لەگە من نا. هاتی یان یونایتد؟ ئەکرێ وەڵا هیچم نەدی تۆ بێ ئیش بی لە تو بێ ئیشتر ڕاست تەلەفۆنەکەم لۆ تو کرد. وەڵای دەبی زۆر لەم بێ ئیشتر بی لەوێ توش هاتی ئێرە. نا ئەم بە ئیشم. ئەم بە ئەو قسەی مارێ. قسەی مارێ قسەی مارێ. گوتی پەنجە دەرێ پەنجەم دەتریوێنی. وەڵا قسەی مارێ. قسەی ماری ماری خدا قسەی مارێ. سوارەتانە ڕیا پرسوار. ئەو کۆ. ئەدی خانم لە جێ بڕکەکەم لێ جێ بڕکەکەی چمە کرد دکتۆری سێ سانتی مۆلۆ لێ دەردایە ئەم ئەمجا لە ناوەندەکەم دەدا. شێخی نمە سوبیان لۆ منی نایە لۆویان نەینایە باشدا لۆ کێ؟ لۆ منیای نایە لۆ تویان نەینایە زەقوتەی نێ بردیتی دەکرد. کرێ دەبڕم شەکەر ئەو ئاوە آ. ساردیان لۆ برد. ئەو ئاوە ساردیان لۆ منی نایە ئاوەش گەرم گەرمیان لۆوی نایە. دوو واحد اثنين سلج اثنين گلاس ثلج. اثنين گلاس ثلج حبيبي عيوني قلبي. مەلا قەرە. ساعة 12 والله ما اريد كشنا وانا بدي والله. ادي امي ما عرفتني انا سمني خواردي. چه درم دیاری پر لە جۆگەی دەدەی. ئەمرا دەخۆم وڵا دەنە بەزە. بەشەر فڕە فڕە چییە؟ قوزە قورت. چییە برام؟ یعنی نایە لێوەش بخۆم؟ پێ تێک دەچی. ئێ دە باش دە. شێرو دەنگم لێ مێنێ بە قورعان دەستم دەڕۆم ها. تا برا گەورەکە. بەسە بێتام بکرێ. نایە لە سوبەکەش بخۆم. بە قوزە قورتە بە قوزە قورتت بێت. ئەو لێینە. داوەش کورە فەعۆی چی ئەتوو یا ڕەبی کورە بەسم کورە تو سعاتم لێ دەکرد دەمەکاتی مە تو ڕاست قاپەکەت برند کرد دیار ئەدی ئەتوو فڕ ئا ئا نارێم. دەفەرم دێ سعاتم نیشی دەکرد دەمەکە. ئەرێ شێرو هەم شتەکەی ئەوەی نییە نەی سوحبەتی نییەتم زۆر بێتامی بە قورعان ها دەبەس سەدەوەی مارت خرانێ بێرێت نە جارێک نە دوو نە سێ قەینا وەکە جارێک تێکدا دوو تێکدا دەبەسە زۆر بێتامی بە حەقی خوایە ها. بەسە بە ناو جاد سایرنە بژێم و ڕا قوزە قورتە دەبکشێنەوە. ڕاست دەڕۆم والله ڕاست دەڕۆم. زۆر بێتامی زۆر لەوە لە قەدەرە خۆت نی نێ. يعني شتی لە عەد دەبێ دەرێ بە قورعان. وسەر وسەر. گرە هەتی مەرێ وەڵا. چ؟ ئەم دنیاتێکنەوە مقەسەر و کرە بڕۆ کرە تکەنجە جیانە دیتێ وەرە. یەک ئاگری تێ بردم بزان چەند خۆش دەسوتێ. والله. ئەرێ لە قورچۆڕ دێ وکی دەغری ماری بام. ئەگەر لێ عەقرەتێ لێ زار خۆشترین ڕۆژی ژیانت چ بوو؟ وەڵاهی خۆشترین ڕۆژی ژیانم سەرکەوتنی زۆر هەبووە لە هەمان کاتیشدا دائیمەن شتە ناخۆشەکان دەبتە هۆش باشە بە گلاسم خۆ دەی دەی ئێ ڕۆژ خۆشترین ڕۆژ ژیان وەزای سیت کردەوەتە گلاس خۆشترین ڕۆژی ژیانم با لە بۆ جارشکە پێتان دەرێمەوە. نانا دەی بری ئاخە دەی شتێکی کەشمان پێ بری. والله. ئەرێ والله ئەگەر شەکرۆکەشیان لۆ کڕیبی بەس پێمان بری. والله طبعا بە گچکەی پاسکلێکیان لۆ کڕیم کەیفی هەموو دنیای. قزە خۆر قەپات. برام بەخێر بێ. ئەو کارە قوتە کوی قسەی مارێەوە. کە قسەی مارێەوە. کارە قوتە. ئەو لۆ قسەی مار دەکەیت و. شتێک دی مارێ بری خۆی. قسەی مارێ. ئەمە عەبارەش. عەبارە. پەنجەوە دیتیا؟ پەنجەوەی کارەساتە. گوت دەزانن چی گوت؟ سبەینێ زوو چنارمان خۆ گوت پەنجەم دەتریوێنی گوت مەوە قسەی خۆت نییە قسەی مارێ. دەتریوێنی یان ئا دەتریوێنی. دەتریوێنی ئەو هذا. ئای مارەیە. لۆ هی مارێ. مەلا قەرە. لە فۆرمات دەکاتەوە. ها برا گەورە. هەلۆ برا گەورە بەخێر. ئەوە چیە شێرە؟ تەواو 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 هاتیمە ڕێکلام لێ بکەم وەڵای هیچم نییە. دەوەرە برا ئەگەر نەرم بیەوە. دەوەرە کاک عەلی داشکان داشکان. کرزمێ ئەوە چیە؟ ئەوە لۆ لێ هاتێ دەرە سوکانە پاس کرا. ئەوە چیە؟ کاوەدەرێ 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 میرە بەد چاومایتەوە. کاوەر پێش دەکەم بکەن. وەڵا وەی لێ کرد. دەرێ خاوێن ببوو لۆ تو چت کردبوو؟ وەڵا شەربەتیش دەخۆم ئەمە شەربەت. ژیانم لەسەرم شەربەتیش دەخۆم شەربەت. دەبینە بینە تازە. شەربەتەش مامە لۆ من. ڕێکلام لۆ کردیان. ئەوە 25,000 برا چ بکەم هەموو ژیانم لە سەوانەدانە. شەربەتەکە ستاوەکە تاوکەم تاوا بە 25,000 یەک شەربەت لۆ کڕیم. کاکە القەڕەک ئێرانی. کاکە بەڕلاکە بەڕلاکە نانە بڕلانا بەس نا لە دەرێ بەڕلای دەکەین لە دەرێ سیخە سیخە تازە هاتەوە. ئاە باش لێ دەزانی کاکاتم. ئەرێ وەڵا سەد خۆزیکە نادوامە بازاڕی کرەوە چیەوە کورە نەکەن بە گەژناکەون لە بازاڕی ها والله مردنە دەمرن دەمرن پرێزە چ معمەلەی لەسەر 500 دیناری دەکەم 500 دینار هەوە چیەوە تۆبە تۆبە جارەکادی.